حەزەکەم لە سەرتاوە بە کوردی باسی هێنشت بکەم کە بەڕاستی زۆر گرنگە ئێوە لە جەوهەری پرسیارەکە تێبگەن ئەو کاتە بڕۆنە هەنگاوی دواتر لەبەروی هەگەر هێنەجات تێنەگەی بۆ شتەکان زووتر لە بیرەچێتەوە بۆیە ئیشەڵا هەوڵەدەم بە خێرایی و بە کورتی باسی کەم بۆەوەی ئێوەی خۆشەویست بە جوانی تێبگەن باشە هەوڵەدەم شتەکانیشتم بۆشی کەم و هەنگاو بە هەنگاو ئیتر ڕەنگە منش هەمووی نەزانم بەڵام ئیتر پێکەوە هەوڵەدەین بەڵام گرنگی لێرەیەکەم بۆتانەکەم بە کوردی مانای شتەکان چییە بۆی بزانن پرسیاری یەکەم بێگومان ئەمە 24 بەشە پێشەوەی بڕۆم هەر بەشێک 40 بەشە هەر بەشێک 24 پرسیارە پرسیاری یەکەم Who were the first people to arrive in Britain in what we call the Stone Age کێ بوون یەکەم خەڵکانێک کە هاتە ناو خاکی بەریتانیاوە واتە who was the first people چێ بوون یەکەم خەڵکانێک کە هاتنە ناو بەریتانیاوە in what we call the Stone Age کە ئەوەی ئێمە پێڵێن سەردەمی بەردین farmers واتە جوتیارەکان hunter gatherers کۆمەڵە ڕاوچەکان warriors شەرەڤانەکان pirates واتە شەڕەڤانی سەر کەشتەکان کە پەلەماری کەشتەکانی تریان داوە بێگومان ئەمەیان ئەزانم لێگەڕێم بۆیەوە ئێوە بێگومان لە کاتی قسەکەنەکانی منە هەوڵدەن خۆتان بڕیاری دڵی خۆتان یەکلایکەن و بزانن چی هەڵەبژێرن بەڵام کە من وتم ئیترە کاتە بزانە وەڵامەکەتان ڕاستە یاننا ئەمە بێگومان hunter gatherersە The first people to live in Britain were hunter-gatherers in what we call the Stone Age. على یەکەم کە خەڵکانێکە لە بەریتانیا ژیاون hunter-gatherەکان بوون واتە کۆمەڵە ڕاوچەکان بوون کە ئەو سەردەمەی کە ئێمە پێڵێن سەردەمی بەردین. When did Britain became permanently separated from the continent by the Channel? کەی بەریتانیا بە یەکجاری جیا بۆ لە ئەو کیشوەری کە پێڵێن کیشوەری بەندەری نێوان ئاوێکە بەندەری نێوان فەڕەنسا و بەریتانیایە 10,000 ساڵ پێشستا 50,000 ساڵ پێشستا 15,000 18,000 بێگومان 10,000 ساڵ پێشستا بە ئەوەی کە من بیستومە Britain only became permanently separated from the continent by the Channel about 10,000 years ago. بەریتانیا تەنها 10,000 ساڵ پێشستا لە ئەو کیشوەری دوورگەیە جیابۆتەوە. پرسیاری سێم The Commonwealth has no power over its member and it cannot suspend the membership. Commonwealth کۆمەڵە وڵاتن بەریتانیاشی لەگەڵایە ئەو وڵاتانە کە لە ڕێگەی بازرگانیەوە لە ڕێگەی هاتوچۆوە لە ڕێگەی بێسیاسەوە زۆر تێکەڵاون و ئاڵگۆڕ یەکترەکەن و خەڵک کەشیان نەتوانن سەردانی یەکترکەن بە ئاسانی ئەو پێڵەن Commonwealth. ئەڵە Commonwealth has no power over its member و ئەڵە Commonwealth دەسەڵاتی نییە لەسەر ئەندامەکانی it cannot suspend their membership و ناتوانش ئەندامێتیان ڕاگرێ پێگومان پێم وایە ئەمە غەڵەتە ڕاستە کە دەسەڵاتی نییە لەسەر ئەندامەکانی بەڵام ئەتوانێت ئەندامی بوونیان ڕاگرێت پێگومان وایە ئەڵە the Commonwealth has no power over its member واتە Commonwealth دەسەڵاتی نییە بەسەر ئەندامەکانیە although it can suspend the membership و ئەتوانێت دەسەڵاتی ئەندامی بوونیان ڕاگرێ Which of the following statement regarding the Black Death is not true? ئەڵە کامێک لەم دەستەواژانەی خوارەوە دەربارەی ڕۆژەڕەشەکە ڕاز نییە Which of the following statement یعنی دەستەواژە Which of the following statement regarding دەربارەی the Black Death ڕۆژەڕەشەکەیە و یاخود مردووە ڕەشەکان بەڵام بە کوردی ڕاستەقینە ڕۆژەڕەشەکەیە کە دەردێک بۆ بەسەر ئەم وڵاتەیە هاتووە خەڵکێکی زۆری تیا چووە بژاردەکان On a third of the population of England died and a similar proportion in Scotland and Wales. بێگومان ئەمە ڕاستە بەڵام ئەم پرسیارەکە ئەمە is not true کامێک لەمانە ڕاز نییە It was one of the worst disaster over the strike Britain. ئەڵێ چێ بوو لە خراپترین کارەسارتەکان کە بەرەوشی بەریتانیا گرت It affected children and old people only. ئەڵە تەنها کاریگەری هەبووە لە مناڵ و لە کەسانی بەتەمەن Following the Black Death there were labor shortage. پاش ڕۆژەڕەشەکە کەمی کرێکار هەبوو
زەم پێم وایە ئەمان ڕازنی ئەم دەستەواژەیان it affect children and all people بێگومان کاریگەری لەسەر هەموو کەسێکە بوو مناڵ و پیای بە تەمەن و پیای گەنجیش ئەمەشی کردنەوەکەیەتی ئەڵێ in 1348 disease probably a form of plague came to Britain. This was known as a Black Death. 1/3 of population of England died and a similar proportion in Scotland and Wales. This was one of the worst disaster ever to strike Britain following the Black Death. The smaller population meant there was less need to grow cereal crops. There were a labor shortage and peasants began to demand higher wages. لساڵی 1348 دەردێک بەسەر بەریتانیا هات وەکو دەردێکی ڕەژوا بوو ئەو دەردە ڕەشە کە خەڵکێکی زۆری تیا چوو لە بەریتانیا کاویش بە ڕۆژە ڕەشەکە ناودارە کە سێیەکی خەڵکانی و دانیشتوانی ئینگلتەرا مرد و بە هەمان ڕێژەش لە سکۆتلەند لە وێلز خەڵک مرد کە ئەمە ڕۆژێک بوو یاخود خراپترین کارەسات و بەسەر بەریتانیا هات کە بەرۆژی بەریتانیا کرد بوو لە دوای ڕۆژە ڕەشەکە ئەو خەڵکانی کە ئەو کۆمەڵگای کە مابوو دەغڵودانێکی کەمیان پێویست بوو و کرێکاریش زۆر کەم بوو بۆیە کرێکار بە تایبەتیوانەی کە بەتوانان ئیشی دەغڵودانەکەن زۆر کەم بوو بێڵە labor shortage and peasant واتاو کەسانی کە خەریکی ئیشی مەڕداری و ماڵداری ئەوشتانن کە وشێکی ناشینش ئەگەر بۆ کەسە بەکاری بێنی ئەڵێ the peasant begin to demand higher wages بۆیە کرێکارەکان دەستیان بۆ کرد کە داوای پارەی زۆرتریانە کرد. Who was reigning in England when Wales became formally united with England by the Act for the Government of Wales. چێ بوو دەسەڵاتی پاژەگەری لە ئینگلند لە ژێردەستا بوو کاتێک کە وێلز بە فەرمی یەکی کرد لەگەڵ ئینگلتەرایە لەسەر بنەمای حکومەتی وێلز. هەنەری هەشتەم، هەنەری حەوتەم، ئەلیزابەثی یەکەم، جەیمسی یەکەم بێگومان ئەمانە هەمووی پاشا بوون پاشای هەشتەم و هەنەری هەشتەم و هەنەری ئەمە ژمارەی ئیتالی یاخۆ ڕۆمەکانە بەکاریدن لە ئەم سیستەمەیە. پێم وایە هەنەری هەشتەم بووە ئەو کاتێک کە ئینگلند و وێلز یەکتریان گرت و یەکتریان ڕاگەاند. ڕاستە ئەڵێن during the reign of Henry VIII Wales became formally united with England by the Act for the Government of Wales. لە سەردەمی پاشایەتی هەنەری هەشتەما بوو کە کاتێکە وێلز بە فەرمی یەکێتی خۆی ڕاگەیان لەگەڵ ئینگلتەرایە بە سەرپەرشتی حکومەتی وێلز. The Elizabethan period is known for the richness of its poetry and drama, especially for the plays and poems of which playwright. على سەردەمی ئەلیزابێث یاخود ئەلیزابەثەکان بەناوبانگ بوو بۆ دەوڵەمەندی و بۆ هونەر بۆ شاعر و بۆ دراما بە تایبەتی لە چ سەردەمی کامێک لە ئەوانە بوو کە شێریە نووسی لە لەسەر سەردەمی چ کامێک لەمانە بوو کە بە تایبەتی لە سەردەمی کامێک لەمانەی خوارەوە ئەلێکساندرا دۆمز، ویلیام شێکسپیر، چارلز دەکنز، تۆماس هاردلی. من پێم وایە ویلیام شێکسپیرێکێکە لەوانی کە لە سەردەمی ئەلیزابێث بەنابانگترین کەس بووە کە بۆ سەردەمی دەوڵەمەندکردن و دەوڵەمەندترین شێر و ئاواز و دراما و شانۆگەری بووە بەریتانیا. The Elizabethan period is remembered for the richness of its poetry and drama, especially the plays and the poems of William Shakespeare. Elizabethan واتە سەردەمی ئەلیزابێث سەردەمیەوە لەبیر دێتەوە یاخود بەبیر خەڵک دێتەوە لەبەر ئەوەی کە کاتێک بۆ دەوڵەمەندی هونەر و دراما و شانۆگەری ویلیام شێکسپیر. پرسیاری حەوتەم Which of the following is not a fundamental principle of British life? کامێک لەمانەی خوارەوە کە بنەمای بیر و بۆچوونی ژیانی بەریتانی نییە. Tolerance of those with a different faith and belief, the rule of law,
autocracy, democracy. Tolerance of those with a different faith and belief. واتە tolerance واتە لێبوردەیی و وەرگرتنی ئەو کەسانەی کە بیر و بۆچوون و بیر و باوەڕی جیاوازیان هەیە. The rule of law واتە سەروەری یاسا. Autocracy واتە سەردەمی خۆسەپاندن. Democracy دیموکراتیە. بێگومان autocracy کە خۆسەپاندنە لە مێژووی بەریتانیا تۆزێ بەتایبەتی لە ژیانی بەریتانیا کەمە و لەم سەردەمایە کەمە بەتایبەتی ئەم دەستەواژە کە پێناسێم سەردەماکە نییە بە سەردەمی خۆسەپاندن نییە کەس ناتوانە خۆی بسەپێنێت جا پێم وایە autocracy. The fundamental principle of British life include tolerance of those with different faith and belief, the rule of law, democracy, individual liberty and participation in community life. واتە سەر بنەماترین بڕگە یاسا یاخود ژیانی خەڵکانی بەریتانیا پێکاتۆ لە قوڵکردنی یەکتری لە بیر و باوەڕ و لە بووچوونەکانە و لە سەروەری یاسایە لە دیموکراسیە لە سەروەری تاکەسیە ئازادیە واتە liberty and participation in common community life واتە بەشداریکردن لە ژیانی کۆمەڵگە. کامێک لەم دوانەی خوارەوە کام لەم دەستەواژانەی خوارەوە خێرخوازی ژینگەن واتە وەکو ڕێکخراوێکی خێرخوازی ژینگەن. کامێک دوو لەمانەی خوارەوە ڕێکخراوی خێرخوازی ژینگەن. crisis واتە قەیران بەڕاستی. The national trust واتە دامزراوی متمانەی نیشتیمانی. friend of earth واتە دۆستی زەوی. PDSA ڕێکخراوێکی خێرخوازی ژینگەیە پێم وایە بەڵامی تر ئەمانە نمونەن بەڵام crisis بێگومان پێم وانە ڕێکخراوێکی خێرخوازی ژینگە بێ لەبەرەوەی ئەوە باسی قەیرانەکە بەس پێم وایە the national trust and the friend of earth کە هەر پێناسی خۆیانەکەن لەبەرەوەی ئەڵێ دۆستی زەوی پێناسەی خۆیەکە و national trust واتە دامزراوەی متمانەی نیشتیمانی. پێم وایە ئەم دوانە ڕاستن. پێگومان ڕاستە. The national trust and friends of the earth are environmental charities واتە دامزراوەی متمانەی نیشتیمانی لەگەڵ دۆستی زەوی ڕێکخراوێکی ژینگەی خێرخوازین. Which flag has a diagonal red cross on a white background? کامێک لەو ئاڵایانە خاچێکی تایە لەسەر پەڕۆیەکی سپی بۆ نمونە white background لەسەر پشتەکەی سپیە وەکو PTX پێی هاتووە لەسەر پەڕۆسپێکە. The cross of St. George واتە cross واتە خاچ. The cross of St. George patron saint of England. patron واتە شێوە. The cross of St. Patrick patron saint of Ireland. The cross of St. David patron saint of Wales. Saint واتە پیرۆس واتە شێوەی بەنگلیزی بەڕاستی ئەمانە لە کوردیا لەبەرەوەی ئەمە کلتور و دەستوری ئەمانە تۆزە قورسە بۆ وەرشەران بەڵام هەواڵ دەم ئینشاڵڵا تێتام گێنم. The cross of St. Andrew patron saint. ئەگەر بینەوە سەیری دەکەین ئەڵێ which flag has a diagonal red cross on a white background واتە خەتێکی ئاڵایەکە سپیە بەڵام خەتێکی سووری لە سوچەوە بۆ سوچەی پێ هاتووە جا ئەمش the cross of St. Patrick the patron saint of England Ireland وازم ئەمەیە بێگومان ڕاستە ئەڵێ the cross of St. Patrick patron saint of Ireland is a diagonal red cross واتە خاچێکی سوورە بەسەر لەسەر ئاڵایەکی سپی تۆمار کراوە. Where is the city of Swansea located? In England, in Scotland, in Wales, in the Isle of Man. على شاری سوانزی لەکوێ جێگیرە؟ لە ئینگلتەرا، لە سکۆتلەندا، لە وێلز یاخود لە in the Isle of Man. Isle of Man ئایلەندێکی بچووکە لە نزیک هینە لە نزیک وێلزە بەرە وێلزە ڕووی جا بێگومان سوانزی لە وێلزە. Swansea is located in Wales. When is Christmas Eve celebrated? واتە ئێوارەی کریسمس کەی
یادەکرێتەوە. 24th of December, 26th of December, 25th of December, 27th of December. بێگومان 24th 26 بۆکسین دەیە، 25 ڕۆژی کریسمسە، بەڵام 24 ئێوارەکەی کریسمسە. 27 دیسەمبەری شتێک نییە. Christmas Eve is celebrated on the 24th of December. واتە ڕۆژی ئێوارەی کریسمس یادەکرێتەوە لە 24 دوانزە. Which British sportsman won 5 consecutive golden medals at the Olympic Games in the rowing category? Rowing واتە یاری مەلەوان بەلەم کە پێش بڕکەی بەلەمەکەن. Which British sportsman واتە کام وەرشەوانی بەریتانی 5 مەدالیای زێڕینی لەسەر یەک لە یاریەکانی ئۆلمپیکدا لە بەشی کەشتیوانیدا بەدەستهێناوە. کەشتیوانی خۆی ئێمە کەشتیوانی نییە، بەڵام بەلەمە بڵین بەلەم. ئەوانەی کە لەسەر بەرەکەن بەد بەلەمەکان لە بەزۆری لە ئیتالیا کرێ. بەڕاستی من زۆر حەزم لەم یاریە. ڕەوینیانی بەلەمەوەی سەوڵی لێدەی. من بەڕاستی ببیرم دێ ئەمە سێر ستیڤ ڕێدگرێڤە ئەم پیاوەیە. ئەمە یەکێک بوو لەوانەی کە 5 مەدالیای بەدەستهێنا لە دوای یەک. Sir Steve Redgrave won gold medals in rowing in 5 consecutive Olympic Games and is one of the Britain's greatest Olympians. بەڕێزان بێگومان من ئەمانەم 5-6 جار خوێندوێتەوە ئەم تێستانە پێشتر و بۆ خۆشم کردومە و بەردەوامیش بەهۆی پیشەکەم و بەردەوامیش خوێنمەوە. What is the name of the centerpiece to the Remembrance Day service located in Whitehall, London? Remembrance Day ئەگەر لە بیرتان بێ و کەسان کاتێکە لە بەریتانیا کۆمەڵ خەڵکە بینین گوڵێکی سووریان پێی وەکو چارە شەقیلە وایە بە سنیانوانن ئەو ڕۆژە Remembrance Day. بۆی ئەڵێ what's the name of the centerpiece واتە ئەو شتە نێنی ئەو centerpiece واتە ئەو ناوی ئەو شتە چییە کە لە Whitehall located in Whitehall in London. لە کاتی what is the name of the centerpiece ئەو پارچەیە ئەو پارچە سنتەرە ناوی چییە؟ To the Remembrance Day services located Whitehall, London. کە لە Whitehall لە لەندەنە کە لە ڕۆژی یادەوەریە خەڵک لێی کۆبێتەوە. بێگومان ئەگەر زۆربەتان بینین بێتن لە پارکانە دانراوە وەکو دیوارێکی بەرزە بە بەردی مارمار هەڵچندراوە و ناوی شەڕەکانی لەسەر یاخود خەڵک گوڵی لەسەردانێ مەبەستی ئاوەیە. بۆیە پێڵن سنتەفی پێم وایە ئامەیە. ستۆنێج نییە. ستۆنێج ئەوە هێنە بەردن کە دانراونەکە بینین بێتان لە وێنەکانە هێنە بەردی باریکن دانراون. ڕاستیم دوانە نازام سکۆنثرۆپ گریمسپی ئەوە ناوی شوێنە بەڵام پێم وایە سنتەفی وایە. The Santa Fe in Whitehall is the site of the annual Remembrance Day services attended by the King, politicians and foreign ambassadors. ئەڵێ Santa Fe ئەو شوێنەیە کە لە Whitehall کە ساڵانە خزمەت خەڵک لە کەسە بەناو بانکان لێی کۆبنەوە وەکو شاو سیاسەتمەدارەکان و وەزیرەکانی دەرەوە. بێگومان ئەم پرسیارم زۆر حەزلێتی لە بەرەوەی من بۆ خۆم لە بواری ئایتیایی شەکەم. Who was the inventor of the World Wide Web? World Wide Web لەوانەیە زۆرمان نەزانین بەڵام ئەگەر بەبیرت بێت لە پێش هەموو وێبسایتێک نووسراوە www کورکراوەکەیەتی ئەمیش درێژەکەیەتی World Wide Web واتە چێ بوو داهێنەری تۆڕی بەربڵاوی جیهان واتە تۆڕی بەربڵاوی جیهان بە کوردی ئاکسە بێتەوە. ئەجا من ئەمازام سێر تیم بانزلی سێ پیتەر مانسفیلد سێ ئیەن وۆڵموتس سێ بانرد لۆڤێل. جا بێگومان ئەمەیە سێ تیم بانزلی. The inventor of the World Wide Web, Sir Tim Berners-Lee, 1955, is a British information was successfully transferred via the web for the first time on the 25th of December 1990. واتە لە
ساڵی 1955 World Wide Web www دروستکرا و لەلایەن کەسێکی بەریتانیەوە لە 25/12/1990 تواندرا ئیشی پێ بکرێت و لە ساڵی 1955 سێر تیم بانەلی بە هەموو ژیانی ڕاگەیاند کە ئەمەی دۆزیوەتەوە و بەتەواوەتی ئیشی لەسەرەکە و ئەگەری هەیە بە زووترین کات کە بکەوێتە کارەوە بەڵام کاتێکی زۆر زۆر ویستە تاکو سەرکەوتوو بوو. What does the UK offer to its resident or citizen? Choose 5 answer. ئەڵێ بەریتانیا چ شتێکە بەخشێت بە هاوڵاتیانی خۆی یاخود ئەو کەسانی کە لەم وڵاتە نیشتەجێن. بێگومان ئەڵێ پێنج دانە هەڵبژێرە. یەکەم دانە freedom of belief and religion ئازادی لە بیر و باوەڕ و ئاینە، freedom of speech ئازادی دەربڕین، free university tuition fees واتە زانکۆی خۆڕایی پارەدان بۆ زانکۆکان، freedom from unfair discrimination واتە ئازادی لە جیاکاری نەعەدالەت، a right to a fair trial واتە مافی بەدەستێنانی خۆت لە دادگا، a right to join the election of the government واتە مافی بەشداریکردن لە هەڵبژاردنەکانی حکومەتدا. جا پێگومان پێم وایە ئەمەیان هیچیانە freedom of belief and right لە بەریتانیا ئازادی بۆ بیر و بۆ چوونایانی خۆت، freedom of speech ئازادی دەربڕینە پێم وانێ زانکۆکان بە خۆڕایی بێ، freedom from unfair discrimination ئازادی لە داواکردنی ئەوەی کە بفەرقوچیایی نەکرێت و a right to a fair trial مافی ئەوەیە کە دادگایەکی ئازاد دەبێت ئەگەر چوویتە ناو دادگاوە یاخود کەسێک تاوانبار بوو، یاخود a right to join the election of a government واتە بەشداریکردن لە هەڵبژاردنی حکومەت. تا correct. Although the UK offer its resident or citizen freedom of belief and religions, freedom of speech, freedom from unfair discrimination, a right to a fair trials, and a right to join in the election of the government. Beguman, when did the wars of the Rose started? When did the wars of the Rose started? Kay Jangi with the wars of the Rose started. جەنگی گوڵەکان دەستی پێکرد. جەنگی گوڵەکان بەڕاستی من ئەگە هەڵە نەبم پێم وایە لە ساڵی 1455 ئەو جەنگە دەستی پێکرد. بێگومان بۆیە لەوێن ناوە Wars of the Roses لەبەرەوەی کاتە کە جەنگ دەستی پێکرد و شەڕی ناوخۆ دەستی پێکرد لە ئەم وڵاتە. شەڕی ناوخۆ دەستی پێکرد لە نێوان چەند گروپێکی جیاوازە، کوشتارێکی زۆر بوو. لەوێنە The Word of the Rose لەبەرەوەی لە سەرەتای هەڵاتنی گوڵ بوو لە ساڵی 1455. تاوە in 1455 a civil war was begun to decide who should be king of England. لە ساڵی 1455 جەنگ لەناو خەڵکا ڕوویدا جەنگە لەسەر ڕوودا ئایا کە بێت چێ پاشای ئینگلند بێ. It was fought between the supporter of two families. جەنگێ بوو لە نێوان کەسوکاری دوو خێزانە دەستی پێکرد، the House of Lancaster and the House of York لە نێوان خانەکانی لانکاستەر و لەگەڵ خانەکانی یۆرکشیر ئێستا پیاڵن یۆرکشیر یاخود لانکەشیر. This war was called the War of the Rose because the symbol of Lancaster was a red rose and the symbol of York was a white rose. ئەڵێ ئەم شتانە دەستی پێکرد لەبەرەوەی ناوێنە The War of the Rose لەبەرەوەی هێمای گوڵیان هەبوو لە لانکاستە و هێمای سپیان هەبوو، گوڵی سپیان هەبوو لە یۆرکشیر. How many members does the Scottish Parliament have? پەرلەمانی سکۆتلەندا چەند ئەندامی هەیە؟ How many members یعنی ئەندام. How many members does the Scottish Parliament have? بێگومان پێم وایە 129 ئەندامی هەیە. بەڵێ
There are 129 members of Scottish Parliament elected by a form of proportional representations. What does the term coalition refer to? على وشي coalition ياخذ زاراوي coalition معناه چیه؟ زاراوي هاوپەیمانی coalition واتە هاوپەیمانی زاراوي ئاماژەیەکە بۆ چی؟ ئەڵێ ئەو وشەی هاوپەیمانی زاراوەیەکە بۆ چی؟ If no political party wins a majority, a new election is held to vote for one of the top two parties only. ئەگەر هیچ لایەنێک واتە ئەمەتان بۆ کۆمە کوردی ئەگەر هیچ لایەنێکی سیاسی زۆرینەی دەنگ بەدەست نهێنێ هەڵبژارنێکی نوێ بۆ دەنگدان بە یەکێک لە دوو پارتە سەرکیەکان تەنها ئەنجام دەدرێت. The candidate who gets the most vote is elected. هەر کاندیدێک زۆرترین دەنگ بەدەست بێنێت ئەوە هەڵبژێردرێت. If no political party wins a majority, two parties may join and govern together. ئەگەر هیچ پارتێکی سیاسی زۆرینەی دەنگەکان بەدەست نێنێ ئەوە دوو پارتی دوو حیزب یەکەگەرن و حکومەت پێک دێنن. If an MP dies or resigns, there will be a fresh election. ئەگەر ئەندام پەرلەمانێک مرد یاخود وازی هێنا ئەوە بێ دەنگدانێکی تازە بکرێت. جا بێگومان ئەگەر بێ لە وشەکە بڕوانی what does the term coalition refer to بۆ دەرەکەی وەڵامەکەی چیە؟ بێگومان ئەمەیانە if no political party wins لە بەرەوەی باسی هینەکە هاوپەیمانیەکەوە دوو هاوپەیمانی یەکگرتن ئەم پێم وای ئەمەیان ئەڵە if no political party wins a majority, two parties may join and govern the government. ئەگەر هیچ حیزبێکی سیاسی زۆرینەی دەنگەکانی بەدەست نێنە ئەوە دوو حیزب یەکتر ئەگەن و حکومەت پێک دێن. بێگومان وایە the government usually formed by the party that wins the majority of constituency. If no party wins a majority, two parties may join together to form a coalition. The public can listen to debates in a palace of Westminster from public galleries in both the House of Commons and the House of Lords. الخلق تواني بيبقرن لا مشتمركان لا ويستمنستر لا بين بالاخاني ويستمنستر لا بەشی گشتی لە هەردوو House of Commons and House of Lords. House of Commons بێگومان پەرلەمانە House of Lords ئەویش لە بەشێک هەر لە پەرلەمان بەڵام House of Lords بە تایبەتی کەسە بە تەمەنەکان لەوێ دانیشن بەڵام House of Lords تەنها و کەسە باڵە دەستانی ناو بەریتانیان کە بە زۆرینەی کات لە 12 نەفەر پێکاتون لە House of Lords دانیشن بەڵام بەگشتی خەڵک ئەتوانێت لە هەمویانە دانیشێ و جۆ بگرێت لە بەشی گشتی لە بەری بەشیشیە ئەوان لە شوێنێکی تر دانیشتون خەڵکی تیژ لەسەرەوە تەماشا ئەکات. باڵە بێگومان ئەمە ڕاستە. The statement is true. واتە ئەم دەستەواژە ڕاستە و ئەم شتە ڕاستە. خەڵک ئەتوانێت هەم لە وێستمینستەر لە وێستمینستەر گوێ لە ئەندام پەرلەمانەکان بگرێت کە پێڵێن House of Commons و هەروەها گوێ لە کەسە باڵەکانیش بگرێت کە پێڵەن House of Lords لێ دانیشتون قساکەن و مشتومڕەکەن. Pole and darts are traditional pub games. ئەڵێ یاری pole and dart pole واتەوەکو بلیاردوایە دارتش ئەوەیە کە بە دیوارەکە نیشانەیەکیان داناوە بە شوژنێک تیژە تێگرن و ئەو بازنە سووری ناوەکە پێکن. ئەوەش ئەڵێ دوو یاری کەلتوری پۆپی بەریتانین. پێگومان ڕاستیشە ئەگەر بینی بێت ئەگەر چوبێتی بۆ پۆپ لە پۆپەکانە ئەوانەی کە چێشخان و شتی تایە ئەم دوو یارە بەردەوام تایە. ڕاستە بێگومان. When did the UK formally leave the European Union? ئەمەیان تازەیە شتێکی مێژووی زۆر دوور نییە. ئەڵە کەی بەریتانیا یاخود شانشین یەگرتوو بە فەرمی لە یەکێتی ئەوروپا دەرچوو. 31 جەنیوەری 2019 30 جەنیوەری 2020 31 جەنیوەری 2020 30 جەنیوەری 2019 بێگومان 31 جەنیوەری 2020 بوو. The UK formally left the European Union on 31st January 2020.
UK بەفەرمی یەکێتی ئەوروپای بەجێش لە 31/1/2020. What is the minimum age requirement in the UK to drink wine or beer with a meal provided you are with someone over 18. ئەڵێ کەمترین تەمەند چییە لە بەریتانیا بۆ ئەوەی شەراب خۆیتەوە لەگەڵ بیرە لەگەڵ ناخواردنە کە لەگەڵ کەسێکی سەر و تەمەن 18 ساڵەوەیە. بێگومان 16 ساڵە لە 16 کەمتر ناتوانانی بە هیچ شوەیەک هەرگەڵ خەڵکی بە تەمەنیشە ناتوانانی بێ شوەیەک مەشروب خۆیتەوە بەڵام ئەگەر تەمەن 16 ساڵ بێت لەلایەن کەسێکی سەر و 18 ساڵەوە لەگەڵ تا بێت ئەتوانی کەمێک لە واین کەمێک لە بیرەش خۆیتەوە واینانی شەراب. When they are 16, people can drink wine or beer with a meal. لەبیرتانەچێت تەنها in a hotel or restaurant, including eating areas in pubs, as long as they are with someone of 18. کاتێک کە تەمەنش 16 ساڵ بوو ئەتوانی شەراب و بیرە بخۆیتەوە لەگەڵ ناخواردنە لە هۆتێلەکانە لە چێشتخانەکانە تەنانەت لە پۆپەکانیشە بە مەرجێک کە کەسێک لەگەڵا بێت تەمەنی لەسەر 18 ساڵەوە بێت. Who is the spiritual leader of the Church of England? The Pope, the Archbishop of Canterbury, Saint Augustine, Saint Columbia. بێگومان ئەگەر سەیریکەی پرسیارەکەڵە چێ سەرۆکی ڕۆحی کڵێسای ئینگلتەرایە بەڵام لە بەریتانیا وڵاتێکی کاتۆلیک نییە کات وڵاتێکی جیاوازە ئۆکسەدۆکە واتە Church of England بە زۆری بەڕێوەیە بە بۆیە پۆپ نییە پۆپ سەرۆکی کاتۆلیکانە پێم وایە ئەمەیانە the Archbishop of Canterbury. بێگومانەکە ببینن وایە the spiritual leader of the Church of England is the Archbishop of Canterbury. بچینە پرسیاری 24 ئەڵێ civil servant cannot stand for a public office. زانی واتە civil servant واتە کارمەندی حکومەت cannot stand for a public office واتە ناتوانن پێگەیەکی تر وەرگرن لە هەمان کاتە لە حکومەتە بۆ نمونە وەکو ئەندام پەرلەمان یاخود شتێکی وایە پێم وایە ڕاستە لەبەرەوەی کارمەندی حکومەتی ناتوانانی هیچ پێگەیەکی تر هەبێت یاخود خۆ هەڵبژێری بۆ ئەندام پەرلەمان پێم وایە ڕاستە. لە بریتانیا civil servant واتە کارمەندی حکومەت public office واتە شوێنی گشتی. بێگومان ڕاستە most citizens of the UK, Ireland or Commonwealth age 18 or over can stand for a public office. There are some exceptions including member of the armed forces, civil servant, people found guilty of certain criminal offence. ئەڵێ زۆرینەی دانیشتوانی شانشینی یەکگرتوو واتە ئی ئایلند ئی Commonwealth تەمەنیان 18 یاخود سەرو بێ ئەتوانن ئیش بکەن لە پێگەی حکومەتە واتە وەکو ئەندام پەرلەمانێک بێ بۆ سەرۆک وەزیرانە هەر شوێنێکی تر بێت بەڵام بە مەرجێک کە ئەو کەسە لە شوێنەکە ئیشی نەکرێت وەکو هێزی سەربازی و civil servant واتە کارمەندی حکومی بێ و people found guilty وەکو کەسانی کە لە تاوانێکەوە گلاون وەکو تاوانێکی بۆ کوشتن یاخود دزین یاخود کێشە لەگەڵ ئافرەتا بێ. بەڕێزانەمە کۆتایی ئەموانەیە بوو هیوادارم سوودتان لێ وەرگرت بێت ئەگەر هەر پرسیارێکتانە بوو ئەتوانن پرسیارەکانتان بکەم لە خزمەتانە.